ئەمە جێبەجێکردنی لە ژیانی ڕاستەقینەدا زۆر کەمە. من لەناو هەمان بارودۆخی تۆدا ژیام، لەبەرەوەی ئێستا هەست بە وازاری تۆ دەکەم. بەڵام هیچ مەترسە، چونکە ئێستا من هاوڕێی تۆم. هەرگیز بەتەنها بەجێت ناهێڵم و هەموو کات لە پشتت دەبم. شوشت لەمڕۆ شارمیزە بوو بە هاوسەری من. دەزانی من دڵنیام لە ژیاندا هیچ کەسێکت خۆش نەویستووە.